لێرە کۆمەڵێک کێکی باشی لێیە ئاریا خان لێرە کۆمەڵێک کێکی باشی لێ. وتمان جەلی وتمان باش نییە ئەی شتێکی تر کێک کێکێکی خۆش کێکێکی خۆش شتێک بۆ من شتێک بۆ من ئیسفەنج باشە ئەوەیان باشە زۆر باشە ئەوە دادەنێین چیتر بکڕین چیتر ئەوەشیان باشە بە ئەویش بکڕین سەبری خان بیکە ناو عارەبانەکە بیدە ئاریا خان دەست خۆش بڕۆین بۆ شوێنێکی تر بزانین هەندێک شتی تری لێیە با بڕۆین بێت ناو شەربەتەکان با بڕۆین بەو لاوە دا بڕۆین فەرموو. کامەتان بوو گوتان شەربەتمان دەوێ؟ سەبری خان یەڵا. بێگومان هەندێک هەندێک شتی لێیە کە بۆ تەمەنی منداڵەکان نابێ، دەبێ ئەو شتانە بخۆین کە بۆ تەمەنی منداڵەکان دەبێ، شتێکی سروشتی هەڵبگرە کە بۆ تۆ دەبێ. ئەوا لێرە شتی زۆر باشی لێیە. باشە ئەوەیان بزانین چی شتێکی باشتر لێرە ئەوانەش زۆر زۆر باشە بۆ تەمەنی ئێوە دەگونجێ. ئەوە شتێکی ترم بیر هاتەوە هەندێک منداڵ باشە هەندێک منداڵ هەیە کاتێک دەڕۆن بۆ مارکێت داوای ئەو شتانە دەکەن کە بۆ تەمەنی ئەوان نابێ چ شتێک هەیە بۆ نمونە بۆ نمونە هەندێک شتێ خواردنەوەی گازی و وزەبەخشە نابێ منداڵان بەکاری بێنن لەبەر ئەوەی زیانی زۆر زۆر هەیە بۆ منداڵەکان باشترە بێگومان بێگومان بیبسی و هەندێک شتەیە باشترە کە کەمتر بیخۆن یان هەر نەیخۆین بۆ ئەوەی تەندروستیمان باشتر بێت. دابس باشە ئەو شتانە بخوات. زۆر باشە سروشتیە ئەمە بۆ تەمەنی منداڵەکان زۆر باشە. بڕۆین ئێستا کۆمەڵێک کەلوپەلی تر بکڕین؟ باشە ئێوە شەربەت ناکڕن؟ بۆ بەیەکەوە شەربەت نەکڕین ئێمەش با بیکڕین. ئەمانە بۆ تەمەنی ئێمە دەبێت. من ئەوە دەخۆم ئەی ئێوە؟ دە ئێوەش بیکڕن. ئێستا شتەکانمان کڕیوە با بڕۆین بۆی حسابی بکەین فەرموو. پێش هەموو شتێک سەبری خان ئاریا خان کاتێک شتێک دەکڕین ڕاوێژ وەرە ئێرە کاتێک شتێک دەکڕین پێویستە نۆرە بگرین بۆ نمونە یەکەم جار ئاریا داوا دەکا بۆی کابراکە بۆی حساب بکا دوایی ڕاوێژ دوایی ڕۆژیار دوایی ئاریا واتە پێویست ناکا و کارێکی باش نییە کاتێک کە دەڕۆن بۆ شوێنێک هەمووتان بەیەکەوە بڕۆن بۆ لای ئەو کابرای کە بۆتان حساب دەکا باشترە و وا جوانترە دروستترە کە بەیەکەوە نۆرە بگرن لەبەرئەوەی ئەوەی کە بۆتان حساب دەکا هەمووتان بەڕێ دەکات تەنیا یەک کەستان بەڕێ ناکات تەنیا ئەو کەسە بەڕێ ناکات کە لە پێشی پێشەوەیە واتە پێویستە نۆرە بگرن هەندێک ئارامگر بن تۆزێک بوەستن هەندێک چاوەڕێ بکەن ئینجا بۆتان حساب دەکات و دەڕۆن بۆ ماڵەوە و پێویستە ئەوە بە دایک و باوکانی تریش بڵێن وانە بە دایک و باوکانی تریش بڵێن بۆ ئەوەی ئەوانیش منداڵەکانیان وا پەروەردە بکەن. بینەرانی ئازیز، زۆر گرینگە کە دایک و باوکان هۆشیاری ئەوەیان هەبێ کە منداڵەکانیان بەو شێوازە پەروەردە بکەن، کاتێک دەڕۆن بۆ شوێنە گشتیەکان و کەلوپەل یان کەرەستەیەک دەکڕن بۆی بەدەستی بێنن، پێویستە تۆزێک ئارامگر بن و نۆرە بگرن و سەرەتا لەگەڵیان ڕێک بکەون پێش ئەوەی بڕۆن بۆ شوێنەکە لە ماڵەوە پەروەردەیان بکەن نەک لەوەی لە شوێنە گشتیەکە لەبەردەم خەڵک پێیان بڵێن پێویستە نۆرە بگرن. وانگۆ دەبی منداڵی دیکەش فێرکەن لە جێیان ئەگەر لە مەکتەبی خۆشتان ئەگەر کەسەک زۆر عەجەلە عەجەلەی کرد بڵێ نا ئەوە شتەکی باش نییە ئەگەر ئەتوو لە مارکێتێک لە جێیەک بی کەسەک بێ بریلاکەوە با ئەمن بێمە پێشەوە پێت خۆشە یان نا تەبعەن پێت ناخۆشە وانییە ئەدی لۆ ئەمە ڕەنگە بەرامبەر خەڵک هەمان غەڵەت بکەینەوە وانییە؟